برداشی هر سه پارسگای دیال و کرکوک و سلمانی داواش دکان چارنوسی قزاقیان یکلایی بکریت و بگرین و سر پارسگای کرکوک قزای کفریشوکی که گیتر لو قزاو نحیانی نوچکانی تری کردوستان که ببریاری 68 فرمانی کماری لشش یانزی سال 1975 با سیاستی که رجمی بعثی لناوچو لروی اداری و لپارسگای کرکوک دا برین راو خرای سر پارسگای دیالا لیستاج دا کوتو تنیوان برداشی هرسی پارسگای دیالا و کرکوک و سلیمانی و اداری گرمیانوا با یک لای نبونوی کارو باری اداری قزاکا نیگرانی دانشتوانکی و روشنامنوسانی لکوتو توا با همو لایکشان و داوکر لهر دو حکومتی حریمی کردوسان و حکومتی ناوند چار نوسی اداری قزا دیرینکان یک لایی بکاتوا کفریش وقت او قزانی که لصال حفظ آفینج بدوا و رژیمی بعث ل پارسگای کرکوکی داوری کفریش بود تضحیه ل من نیوانه است که اوتوت برداشی نیوان چوار پارسگا و بشکی معمولا کن من ل سلیمانیه بشکی سر به دیاله و ل کرکوکی شمان شو او است با ل روی داری شو سر به پارسگای سر به اداری گرمیان کواتا ل من نیوان داد تنیا حوالاتیانن که زرمندن زرمندی او سیاستی بعض بون چهار سری پیویست تو چهار سری ریشه ای با امکیشه یا برای من جبه جبونی ماده سو چلا که ام نوچانه اگر تو سر پارزگای کرکوک و دواتر پارزگای کرکوش بگره تو سر حریمی کردستان عدن تم قطع قضاء کفری فی منتصف السبعینات و الحق به محافظه دیالا لپاش گواسنوی قضای کفری با سر پارزگای دیالا چندین وکاری سیاسی حزبی بعثی لنافچوی لپشتو بو وکم کردنوی رجه کردو سری نوی ناسنامه کردستانی بونی ام نوچانه وەک هاوڵاتیان و ڕۆژنامەنووسانیش ئاماژەی بۆ دەکەن قوربانی سەرەکی لەم سیاسەتە تعلیبەی ڕژێمی بعثی لەناوچوو تەنها دانیشتوانی قەزاکەیە چونکە بەهۆی نادیاری چارەنووسی قەزاکەیان لە ئێستادا هەرچەند سەرپەرشتی ئیداری لەلایەن ئیداری گەرمیانەوە دەکرێت بەڵام بەشێك لە مامەڵە و کاروبارە ئیدارەکانی دانیشتوانەکەی لە پارێزگای دیالا و کەرکووک و بەشێکی دیکەشیان لە پارێزگای سلێمانی و ئیداری گەرمیان ئەنجام دەدرێت خلقی کفری لە ساڵی 1975 رژیمی بعث لە دوای نسکی 75 ئەم شارە و هەموو ناوچەی نیمەی گەرمیانی لە کەرکووک دابڕی کفری لە دابڕی دایە دا باقۆوە و دیالا دوزی دابڕی چەمچەماڵی دابڕی ئەمە هەموو تەنها بۆ کەمکردنەوەی ڕێژەی کورد لەم ناوچانە ئێستا یان وەکو خەڵکی کفری نازانین سەر بە چی لایەکین تەنها بەس بۆ ڕاهیکردنی کارەکانمان لە ئیداری گەرمیان ئیشەکارەکانمان بۆکەن داواکارین لە حکومەتی هەریم و لە ئەوانەی بەرپرسیارن لە شاری کەرکووک هەوڵێکی جددی بدەن بۆ ئەوەی ئێمە وەکو شاری کفری بگەڕێنەوە سەر شاری كوني كركوكي خمان أعبر عن رأيي لرجوع نرجو إرجاع قضاء كفري الذي نحن هنا صدده داواکارین قەزای کفری بگرێتەوە بۆ سەر پارێزگای کەرکووک چونکە ئێمە پێشووتر سەر بەو پارێزگایە بووینە و کوردستانی بوونی ئەم ناوچەی ئێمە ترس و دڵڕاوکێی لەلای ڕژێمی بعثی لە ناوچوو دروست کردبوو چونکە خەڵکی ئەم ناوچانە خاوەنی خەبات و سەروەریەکی بەهێز بوون قەزای کفری یەکێکە لە شارە دێرینەکانی کوردستان و عێراق کە بە درژایی مێژوو خەباتی دانیشتوانەکەی خاوەن قوربانی و سەروەریەکی مەزن بوونە بۆیە لە ئێستادا بە هەموو لایەکانەوە لە بەرامبەر ئەو مێژووە دوور و درێژە و خەبات و قوربانیدانیان داواکارن چارەنووسی ئیداری قەزاکەیان بە تەواوی یەکلایی بکرێتەوە و بە هەموو لایەکانەوە بگەڕێنەوە سەر پارێزگای کەرکووکی کوردستان لە قەزای کفریەوە دڵنیا محمود کەناڵی ئاسمانی کەرکووک بەهۆی نەبوونی مەرجەکانی تەندروستی تێیدا لیژنەی چاودێری لە فەرمانگەی تەندروستی باوکاری بەشی یاسایشی نێشتنی تاوانی خۆراک لە